لارکوێکەن و بینەری زوو منم کاتان باش پێدەچێ ئێران جۆرێک لە هۆشداری دابێ بە عێراق و هەرێمی کوردستان گوایە لە ڕەوت و ڕێکارەکانی جێبەجێکردنی ئەو ڕێککەوتنامە ئەمنی کە لە نێوان تاران بەغداد واژوو کراوە زۆر ڕازی نییە ئەمە سەرباری ئەوەی ڕاستەکەی ئێمە لە هەرێمی کوردستان ڕێکاری دیاریکراو و هەندێک هەنگاومان بەرامبەر بە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بینی بەشێکیان لە شوێنەکانی خۆیان لە زرگوێزەڵە و زرگوێز ڕاستیەکەی بران بۆ کەمپێکی دیاریکراو لە سوورداش بەڵام سەرباری ئەوە ناو بە ناو بە دڵنیایی و ئێران جۆرێک لە نیگەرانی پیشان دەدا دەکرێت هەندێک لەم نیگەرانیانە بە دیاریکراوی پەیوەست بن بە پێشهاتەکانی ناوچەکەوە هەندێک جار فشاری دیاریکراو بن لەسەر عێراق و هەرێمی کوردستان و ببەسترێنەوە بە هەموو ئەو پێشهاتانەی ئێستا لە ناوچەکە هەن و ڕوودەدەن سەرباری ئەوەش بە دڵنیایی و فشارێکی دیاریکراوی هاتنەوەی دۆناڵد ترەمپ بۆ سەرۆکاتی ئەمریکا لەسەر خودی ئێرانیش هەیە بۆیە پێدەچێ بەستنەوەیەکی دیاریکراوی ئەم فشارانە لەسەر هەرێمی کوردستان عێراق حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەلایەن ئێرانەوە پەیوەستیەک و پابەستێکی بە دڵنیاییەوە بە فشارەکانی یان پێشهاتەکانی ناوچەکەەوە هەبێ لەو بارەوە بە دڵنیایی و حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان هیچی تازیان بیستووە هیچی تازیان پێگوتراوە لەبارەی ئەو نیگەرانیانی ئێران گوایە ئێران تا هەڕەشەی هێرشیش ڕۆیشتووە ئەمە وایە یان نا ئەم پرسانە و کۆمەڵک پرسی دیکەش بە تایبەت لەسەر ئێران عێراق هەرێمی کوردستان و پێشاتەکانی ناوچەکە لەگەڵ دوو میوان گفتوگۆکەم حەسەن ڕەحمان پەنا ئەندامی کۆمیتەی ناوەندی کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران ڕێزیان لە ستۆدیۆ لە زووم میوانە ئەنوەر حسێن شرۆڤەکار و نووسەر ئەویش بە هەمان شێوە بێگومان لەگەڵمانن کاک حەسەن کاگە نۆر بەخێر بێن بەسفتانەیە کاک حەسەن لە ئێوە دەست پێەکەم هیچی تازەتان بیشت هین بووە بیستووە پێتان گەشتو لەبارەی نیگەرانی ئێران لەبارەی ڕوتی جێبەجێکردنی ڕێککەوتنە ئەمنیەکە ئەوەی کە تا ئێستا ئێمەش بیستومان هەر ئەو شتانەیە کە بە شێوەی عەلەنی و ڕاگەیەندراو باس کراوە هی فەرمی لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە یا ناوەندەکانی دەسەڵاتدار و پەیوەندیدار بەم ڕووداوانەوە هیچ شتێکیان تا ئێستا بە ئێمە نەوتووە بەس ئەوەیە کە لە ڕاگەیاندنەکانە هەڕەشەمان بیستووە کە کراوە بێجگە لەوە ئەوەیشی کە بە ئەو مەبەستە دەگەڕێتەوە تقریبان شتێک نەماوە کە جێبەجێ نەکرێ تا پێمان بڵێن ئەوەی کە پێویست بێ جێبەجێ کراوە بۆیە پێمان نیە شتێک مابێت ئێران ئەڵێ گوایە ڕێککەوتنی وەکو خۆی جێبەجێ نەکراوە ئەوەی پەیوەست بۆ بە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان تۆ پێم بڵێ تاوان پێش ئەوە گرنگەوەی بزانین ئێوە ناوڕۆکی ڕێککەوتنە ئەمنیەکە ئەزانن بۆ ئەوەی بزانین ئایا چی لێ جێبەجێ کراوە چی لێ جێبەجێ چی دیاریکراوتان لەبارەی ڕێککەوتنە ئەمنیەکە پێگەیشتووە ئێمە ناوەرۆکی ڕێککەوتنەکە شەفەوی بڕشتیانە کۆبوونەوەکانە پێوتوین بەڵام ئەوەی کە خاڵەکانی ئەو ڕێککەوتنە بە ئێمە درابێ بە لایەنە سیاسیەکان درابێت ئەوەندەی کە من ئاگادار بم بە کەس نەدراوە تا و جێگایشی بە یەکێ لەو خاڵانە ئەوە بووە کە سنوورەکان هێزی پێشمەرگە لە سنوورەکان دوور بکەوێتەوە ئەوە دەمێکە یەکراوە تقریبان لە سنوورەکانە هیچ لایەنێک لەو لایەنانەی کە ئێمە تەعاان لە زووترەوە لەوە هێزمی پێشمەرگەمان لە سنوورەکان نەبووە ئەو لایەنانەیشی کە بوویانە لە سنوورەکانی زۆرتر مەنتەقەی هەڵگورد و ئەوە بوون هاتوونەتە خوارەوە لە شوێنایەکی دیکە بە چاودێری حکوومەتی هەرێمی کوردستان و چاودێری دەوڵەتی عێراق لەو شوێنانە جێگیر کراون و کەسێک چاودێری یعنی هیچ جموجوڵێکیش لە ئارادان نییە جموجولی عسکەری تەبعەن لە ئارادا نییە ئەوەی کە جمهوری ئیسلامی دەیڵێ بیانووە ئەگەر مەجال ببێ لەسەر هۆکاری ئەو بیانوانە هەم هۆکاری دەرەکییەکەی هەم هۆکاری ناوخۆییەکەی بەتایبەت ئەوەی کە کۆماری ئیسلامی بۆ لەم شەرایەتەیە خەریکە ئەوە دەکات و جارێکی دیکە ئەمە دەکاتەوە بە ڕۆژەف ئەتوانین لەسەری زیاتر قسە بکەین بەڵام بە باوەڕی من بیانوویەک نەماوە بۆ دەست بۆ کۆماری ئیسلامی کە بیهەوێت هەم زەخت بێنێ بۆ حکوومەتی هەرێمی کوردستان و هەم بیهەوێت زەخت بێنێت بۆ دەوڵەتی عێراق ئەو قەراردادەی کە لە مانگی مای 2023 لە نێوان ئەعرەجی و لەگەڵ شەمخانی ئیمزا کرا، دەتوانم بڵێم بەشی زۆری یا تەواوی خاڵەکانی جێبەجێ کراون. لەبارەی ئەمە جموجوڵ باسمان کرد لەبارەی دانانی چەکیشەوە پێم وابێ. ئەوەی ویسترابێ لە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بۆ ڕادەستکردن و دانانی چەکەکانیان چەکی پێم وابێ سووک نەبێ ئەوەی تری هەمووی وەکو خۆی چۆن داواکراوە جێبەجێ کراوە ئەویش وایە. هەر لە مێژ بوو کە هیچ کام لەو لایەنە سیاسیانە چەکی قورسیان پێ نەبوو. بێجگە لەوە چەکی سووکیش لێرە لە شوانێکەوە هەتاکوونێ مامۆسای مزگەوتێک، هەتاکوونێ دووکاندارێک، هەتاکوونێ کەسێکی ئاسایی کە لەو بازاڕە سایەق تەکسییەک و ئەوە هەموو کەسێ چەکی پێیە بۆ خۆپارێزییە. چەکی خۆپارێزی مەشرووعە. ئێمەش وەکوو لایەنایەک کە دوژمندارین لێرە لەو ئاستەدا هێندێک چەک و چۆڵمان پێیە، ئینا ئەوەی تری کە بە چەکی قورس و ئەوەی کە مەبەستی جمهوری ئیسلامییە بگەڕێتەوە، هیچ کام لە لایەنەکان ئەوەیان پێ نییە. وتت هیچی وامان نەبیستووە، گوایە هەڕەشەی هێرشیشی کردووە، ئەوەشتان نەبیستووە؟ هۆشدارییەک، شتێکی دیاریکراو، چونکە بەڕاستی پێشتر هەندێک جار دەگوترا کاتێک ئێران کۆماری ئیسلامی ئەیەوێ هێرشێکی دیاریکراو بۆ سەر حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بکات، جۆرێک لە تەنسیق هەیە بۆ ئەوەی کە با بڵێن هۆشدارییەک بدرێ بە حزبەکان، شتێکی ئاوا لە ئارادا بێ. لەو بارەیشەوە هیچ بە ئێوە نەوتراوە؟ زانی کۆماری ئیسلامی لە بواری عەسکەرییەوە بە تایبەت لە سووریە، لە یەمەن، لە لوبنان و لە فلستین لە هەمووی ئەوانە لە پاشەکشەدا شکستی خواردووە. ئێستا بۆ جوابدانەوە بەو شکستەی هەر ڕۆژێ هەڕەشە لە شوێنێک دەکەن. ئێستەش هەموو ڕۆژێک دەڵێن ئێمە ئیسرائیل لە بەین دەبەین. نایەڵین ئیسرائیل لەسەر گۆی زەوی بمێنێ. بەرگەی پەلامارێکی ئەم جارەمان ناگرێت. ئەوە وەعدەی سادقی سێ لە ئارادایە. جا وەختێ لەوانەدا ناتوانن ئەوانە جێبەجێ بکەن، لە دوژمنی دیکە دەگەڕێن. و بە تایبەت لە کوردستانیش مەوزوع حەساسە. خەباتی مەدەنی زۆر لە گەشەکردنایە لە کوردستان، بیانوویەک بۆ ئەوەی کە خەباتی مەدەنی لە ناوەوە وەسڵ کەن بە جێگایەک حیزبە سیاسییەکانە و بیانەوێ سەرکوتیشیان کەن هەر حیزبە سیاسییەکانە. بۆیە ئەو هەڕەشانە لەو بابەتەوە شتێکی بەردەوام و دایمییە کە کۆماری ئیسلامی دەیکات. دێمە سەر هۆکارە ناوخۆی و دەرەکییەکانیش وردیەکەینەوە شی ئەکەینەوە. کاک ئەنوەر نازانم تۆ لەو بارەیەوە شتێکی دیاریکراو لای ئێوە گەڵاڵە بووبێ، بەڵام دووبارە بیستین گوایە ئێران جۆرێک لە نیگەرانی هەیە و هەڕەشەشەکە. تۆ ئەم ئەم پرسە ئەم پێشهاتە سەرهەڵدانەوەی ئەمە ئەبەستیتەوە بە چۆ؟ چونکە ئەوەی ئێمە ئەمان بینی ڕاستیەکەی وە بەردەوام لەگەڵ حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانیش گفتوگۆ و قسەمان کردبێ ئەوەی پەیوەست بوو بێ بە لایەنە با بڵێین لایەنە ئەمنیەکانی ئەو ڕێککەوتنە ئەمنیەوە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە نزیکەیی هەمویان جێبەجێ کردووە. زۆر سپاس بۆ تۆ کاک حەسەن. وڵا لە ڕاستیە کاک ڕەنج ئەوی کاک حەسەن وتی بە نظری منیش کێشەکە ئەوەی کە ئەو لەو ڕێکوتنامە ئەمنی کە لە ئازاری 2023 بینی عێراق و ئێران بە ئاگاداری هەرێمی ئیمزاکراوە پەیوەست بووە بە ڕاگواستن و چەککردن و دوایش ئەگەر پێویستکە بە ناردنە دەرەوەیان بۆ وڵاتی سێهەم ئەمانە داواکاری بۆ ئەوەی زۆرتریش کە لە چوارچێوەی سنوورەکانی عێراقیشە داوای کردووە کە دیواربەندێکی 200 کیلۆمەتری لە ژێر کامێرای چاودێریە جێبەجێ بکرێ بەڵام لە ڕاستیە ئەمانە بەشی زۆری نەک جێبەجێ کراوە و هەر پێشتریش ئۆپۆزیسیۆنی ڕۆژهڵاتی کوردستان مەترسی نەبووە لەسەر سنوورەکان و کێش و گرفتی دروست نەکردووە بەڵام ئێستا کە دیسان دانیشتنی ئارەزی لەگەڵ حکوومەتتی هەرێمی کوردستان و نوێنەرانی کۆماری ئیسلامی ئێران هاتو تۆ بەرباز زمین پێ زۆرتر پەیوەندی هەیە بە ئەو ڕووداوانەی کە لە ناوچەکەی ڕوەتەن کۆماری ئیسلامی ئێران ترسی هەیە لەوەی کە ئەو ڕووداوانەی کە لە سووریا ڕوویداوە بە تایبەتی پاشەکشەی خۆی لە لە سووریا و تێکشکانی هیلالی شیعی لە لە سووریا لوبناان و ئەو دیزاینەی کە دراوەتە دەست ئیسرائیل لە منتقەکە بە پشتیوانی بەریتانیا و ئەمریکا زۆرتر هەژمونی ئیسرائیل لە منتەقەکەیە بسەپێ و لەم بارەیەوە دوو ئینی هەیە دوو مەترسی هەیە مەترسیشیانەوەیە کە ئەمریکا و ئیسرائیل جددین لەسەر هەڵۆشانەوەی حەشتی شعبی بە واتایەک تر لەسەر تێکشکاندنی یەکێکی تر لە پێگەکانی ئێران لە ناوچەکەیە لە خۆرهەڵاتی ناوەڕاست یعنی عێراق بەوە پاشەکشەیەکی زۆرترەکە ئێران دووهەم هەمیشە ئێران گومانی هەبووە لە هەرێمی کوردستان کە خۆش دەزانی بەردەوام بنکەی موسادی ئیسرائیلی لێیە و دوو جاریش بردومانی هەولێری کردو بە موشکی گەورە و ماڵی دوو سەرمایەداری گەورە بە بیانوویەک هێزە ئیسرائیل و دەستگای موسادی ئیسرائیلی لە هەرێمی کوردستان هەن ئێستا بە نظری من ئەم فشارانەی لەسەر هەرێم خاڵی ڕاستەوخۆی پەیوەندی هەیە بە ئەو ئەو گومانانەی کە هەیەی هەرێم نەبێتە جێگا و پێگە و مۆقعیەتێک کە ئیسرائیل و ئەمریکایانەوە بەکاری بێن لە داهاتوە چ بەرامبەر عێراق و چ بەرامبەر ئێران. لەم ماوەیە جێگری وەزیری دەرەوەی ئێران بوو پێم وابێ لە هەولێر بوو لەگەڵ کاک نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستانیش دانیشت یعنی و ئەو دڵنیایەش دووبارە درایەوە بە ئێران کە هەرێمی کوردستان نابێ بەم مەترسیە بەڵام وا دیارە ینی هەر بە خودی هاتنەکەی سەردانەکەی ئەعرەجی کۆبنەوەی لەگەڵ وەزیری ناوخۆی هەرێمی کوردستان بینینی مەسعود بارزانی هەموو ئەمانە دیارە ئاماژێکی دیاریکراو هەن بۆ سەرباری ئەم هەموو با بڵین دڵنیادانەوەی هەرێمی کوردستان بۆ ئێران هێشتان بەدگومانی یەک شتێکی لەو بابەتە هەیە. لە ڕاستیا ئێران نەیتوانیوە مەسەلەن دۆستایەتی خۆی لەگەڵ هەرێمی کوردستان تەواو سابت کە و تەواو خۆی یەکلا بکاتەوە هەر لەو گرفتانەی کە بەردەوام لە بین لە نێوان بەغدا و هەولێر هەیە بە تایبەتی لەسەر موسەلەی موچە مەسەل لە مەسەلە مەسەلەی نەوت لەسەر زۆر کەیسی ئابووری لەسەر کەرکک هەمووانە بە جۆرە لە جۆرەکان فشاری کۆماری ئیسلامی ئێرانە لەسەر هەرێمی کوردستان خۆی ئەڵێ من دۆستایەتی هەرێمە هەرێمی کوردستانەکەم بەڵام لە واقعدا دۆستایەتیکردن ئاوا نییە مەسەلەن هەر شەش مانجارێک تۆ موشک بارانی شارێک بکەی و هەرەوەی کە تورکیایی کە تۆژێکی بۆ مەسەلەن بۆردومانکردنی ئۆردوگاکانی زڕگوێز و شوێنەکانی تر و ئەو هەموو فشارە لەسەر هەرێمی کوردستان نظری من ئەوە دۆستایەتی نییە بەڵام خۆ لە حقیقەتیشدا یعنی وەک واقع هەیە کاک ڕەنجەوەی کۆماری ئیسلامی ئێران بەشێک لە حقیقەتی تیاوێ کە ئۆپۆسیۆنی ئێرانی لە هەرێمی کوردستانن واقعا زیندون یعنی و لە هەموو ئەو ڕووداوانەی کە لە ڕۆژهەڵاتی کوردستان یەتە پێشەوە کاریگەری ئەوانی بەسەرەوەیە چ لە شۆڕشی ژینا و چ لە ئەو مانگرتن و اعتصامە عمومیانەی کادرێ بێگومان لە ژێر کاریگەریە بۆیە جگە لەوەی کە ئەو لەو ڕەگڕیشە کۆمەڵایەتیەی ئەو ئەحزابی سیاسی ڕۆژهەڵاتی کوردستان ئەترسێ لە هەمان کاتەوەی کە پێم وتی ئەو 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 هەڕەشانەی کە بەردەوام ئیسرائیل و ئەمریکایکەن و ئەو ململانیانەی کە لە نێوان ئێران لە لایەک و ئەمریکا و گروپی پێنزایدێک و بە ئیزافی ئیسرائیلی هاتوتەکە ئێران ئەزانێ لە داهاتووە ئەگەری ڕووبەڕووبوونەوەیەک هەیە و ئەم ئەگەری ڕووبەڕووبوونەوەیە مەوقعەیە کە پێی وایە جێگە و پێگەی ئیسرائیل و ئەمریکایە شوێنی هەرێمی کوردستان ئەمانە مەترسی لەسەر وردیەکەینەوە ڕاستیەکەی هەموومانە کاک حەسەن باسمان کرد ئەرەجی لێرەیە ڕاوێژکاری ئاسایشی نیشتیمانی عێراقە بە دڵنیاییەوە لە ڕووی ئەمنیەوە پێگەیەکی گرنگە بۆ بۆ عێراق وەکو دەوڵەت وەزیری ناوخۆی ئێرانیش بە هەمان شێوە لە بەغایە پێتان وایە ینی باسمان کرد و هەموو ئەمانە ئاماژەن بۆ بۆ ئەگەری نیگەرانیەکی دیاریکراو بەڵام ئەپەڕێتەوە بۆ هەنگاوێکی دیاریکراو تایبەت بە حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان یان پرسێک لەو بابەتەوە؟ من ئەوە ویستیشت بیبەستیتەوە بە کۆمەڵێک هۆکاری هەم ناوخۆی هەم دەرەکی ئەوە شم بۆ بکە. من پێم وابێ بۆ ئێرە زۆرتر هۆکارە دەرەکیەکانە ئێستا لە حاڵی حازرە ینی مەسلەی ئەسلیەکە ئەوەیە کە دوای ئەو شوێنانەی کە باسمان کردن لوبناان و فلستین و یەمەن و سووریە بە باوەڕی من بە معنایەک نۆرەی عێراقە نۆرەی حەشتی شعبیە ئەو ئاماژانش ئەوەمان پێ دەڵێت ئەوە چەندانە بانکیان ئەمریکا حساری خستە سەریان کە دلاریان پێ نادات ڕاست زەختی هێناوە دەبێت نەوتی هەرێمی کوردستان کە چەند ساڵە ڕاگیراوە و دەزانین کە عێراق زەختی هێنا بۆ تورکیە و ڕایگرت و نەیهێشت ئەمریکایەکان داواکەن کە ئەو نەوتە دەبێ ئازاد بکرێت و بڕوات و ئەو بێت ڕەهبەرانی حەشتی شعبی 14 15 کەسیان خرانە لیستی حساری ئەمریکاوە و هەمووی ئەوانە بۆیە پێگەی ئەسلی کۆماری ئیسلامی بەغایە و لایەنی شیعەیە لایەنی شیعەکان زۆرینەن لە عێراقا و ئەوان دەسەڵاتی کۆماری ئیسلامیان پاراستووە لێرە یەک دوو پردی پەیوەندی نێوان لوبناان و فەلەستین و شوێنەکانی دیکە و سووریەش عێراق بووە ئەم پردە پساوە ئێستا ئێران لە حەولی ئەوەدایە کە لە سووریە تەداخل بکاتەوە، لە حەولی ئەوەدایە شیعەکانی سەر بە بەشار ئەسەد زینوو بکاتەوە، هەوڵەدات لەوێوە ڕێگای بدۆزێتەوە بۆ لوبنان. لە لوبنان تەیارەکانی ئێرانیان ئیجازە پێ نەدا بنیشێتەوە. بۆیە بە باوەڕی من ئێستە لە حاڵی حازرا زۆرترین شەڕێک کە کۆماری ئیسلامی دەیکا شەڕ لەسەر پاراستنی حەشدی شەعبیە، شەڕ لەسەر پاراستنی ئەو پێگەیە کە لە ناوچەکە جارێکانە بۆی ماوەتەوە. هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەم کێشەدا بیانوین ئێمە ئەسلی مەوزوعەکە و ئەسلی شەڕەکە لەگەڵ بەغا لەسەر بەغایە لەگەڵ ئەمریکایە و لەگەڵ ئیسرائیلە واروەها نگەرانە ئەم لایەنەی کاتوەتە سەرکار لایەنی سنیە ئەم لایەنە سنیە کە ئێستا لە سووریە هاتووەتە سەرکار ئەمە پەل بەهاوێ بۆ ڕوو بۆ ناو سنەکانی عێراق. و کێشە قووڵ بێتەوە، لە ئەگەری قووڵبوونەوەی ئەو کێشانەدا جارێکی دیکە مەسئەلەی کورد وەکو جاران نامێنێتەوە، مەسئەلەی کەرکووک وەکو جاران نامێنێتەوە. هەمووی ئەمانە ئەو بیانوە دا بە دەست کۆماری ئیسلامییەوە کە زۆر زۆر نیگەران بێ لە وەزیەتی عێراق و لە دڵی ئەوەیشدا ناوخۆی کوردستانیش کە زۆر شڵەژ ئێران زۆر شڵەژاوە لە باری ئابووریەوە لە باری بێئەرزشی تمەنەوە لە باری بێکارییەوە، لە باری ئیعترازاتێکی ڕۆژانە کە لەو کۆمەڵگایەدا هەیە و کوردستانیش گوڵی سەر تۆپی خەباتی چەند ساڵی ڕابردوو بووە لە دژی جمهوری ئیسلامی. جمهوری ئیسلامی نیگەرانە ئەو نەورۆزەی کە ڕووبەڕوومانە بێ بە نەورۆزی ڕاپەڕین. هەروەکو چۆن لێرەش لە ڕاپەڕین لە 91 لە نەورۆزێکدا کۆماری ئیسلامی زۆر لەمە ئەترسێ. بەم هۆکارانە بۆیەکانە حیزبەکانی کردووە بە ئامانج لەم جا کێشەیەدا. وەڵاهی هەندێک پرسی دیاریکراو لای من دروست بوو لەسەر ئەمانە پێش هەموو شتێک یەکەم با وای دانێین با بڵێن عێراق ناچارە ئەم شەڕە بۆ ئێران بکە بە حکومی با بڵێن نزیکی تایفی و ئەمانە بەغداد عمقێکی استراتیژیە بۆ ئێران و بە دڵنیاییەوە بە پێچوانەشەوە بەڵام کوردستان بۆ ناچارە ئەم ئێمە هەرێمی کوردستان بۆ ناچارین با بڵێین ئەم بیانووە بۆ ئێران بکەین بە جۆرێک لە کارتی فشار لەسەر ئێوەمانان. من پێم وابێ گەر ڕۆژ ئەگە ئەگەر باشووری کوردستانەوە بکە هەڵەیەکی گەوراکە کردوێتی هەڵەیەکی تا ئێستش گلەیشتان لیان هەیە وە تەبعەن گلەیمان لیان هەیە بەڵام دەبێ ئیدامەی نەدا چونکە ئەو وەختەی کە دەیکرد کۆماری ئیسلامی هێزی سەرەکی بوو بۆ معنایە لە عێراقا و لە ناوچەکەیا و خۆیان دەیانکوت پێنج دانە پێتەختی وڵاتەکانمان پێ ئیدارەیەکەین ئێستا لەو پێنجە تەنیا خۆی پێماوە ئێران بۆیەکانە دەلیلێک نییە مبەڕەیەک نییە ئێستا بۆ ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان بیەوێ ئەو سیاسەتەی کە تا ئێستا ئیدامەی داوە بە قسەی جمهوری ئیسلامی بکات چونکە حکوومەتی هەرێمی کوردستان تاریخەنیش لە 91ەوە کە ڕاپەڕین کراوە ڕاستە لەگەڵ ئێران و تورکیە و عێراق و ئەوانە معاملە و پەیوەندی بوو بەڵام لە بەرەی ئەمریکایە بووە لە بەرەی ئەو لایەنەیە بووە کە خۆیان پیان وتوە هاوپەیمانان. ئێستا درێژەدان بەوە بە قازانجی هەرێمی کوردستانە هەتاکو نەبچێتە بەرەی کۆماری ئیسلامی و لەم کێشمەکێشانەی کە هەیە. بێجگە لەوە کۆماری ئیسلامی تا سەر ئێسقان لەگەڵ تورکیە دژ بە مەسئەلەی کوردن. ئەم دوو دانە وڵاتە هەتاکونێ وەک دوو زلهێز بمێننەوە، هەتاکونێ لەوێ ناسیۆنالیزمێکی تۆخی تورک، لێرەیش ئیسلامێکی بونیادگەرای شیعە لە دەسەڵاتا بن، خەڵکی کوردستانیش لەم خۆشی بە خۆیان و لە هیچ بەشێکیا خۆشی و ئاسایش بە خۆیان و نابین. ئەوەیش هۆکارێکی ترە بۆ ئەوەی کە حکوومەتی هەرێمی کوردستان بەرژەوەندی خەڵکی ناوچەکەی بە گشتی لەبەرچاو بێ هەتاکونێ ئەم دەوڵەت یا ئەو دەوڵەتی دی. دێمەوە هەندێ پرسی دیکەش بە وردی باسەکەین. کاگە نۆر ڕاستیەکەی لەم نێوەندەیا عێراق و هەرێمی کوردستانیش بە دیاریکراوی چیان بەرامبەر بەم فشارانەی ئێران پێکرێت؟ جا فشارەکان، بیانووەکان حەقیقین حەقیقی نین ئەمەیان پرسێکی دیکەیە، بەڵام کاتێک لە ڕەوشێکی دیاریکراوی ئاڵۆزدا وڵاتێکی دیاریکراو جۆرێک لە فشار، جۆرێک لە داواکاری بۆ عێراقێک کە بە نزیکەی سیاسەتەکانی بە دڵنیاییەوە لەلایەن ئێرانەوە فشاری زۆری لەسەرە و هەندێک جار دیاریش ئەکرێ و ئێمەش لە هەرێمی کوردستان وەکو خۆتەزانی زۆر جار لە ژێر فشارەکانی ئێران و تورکیاشا بووین لەو نێوەندەیە چۆن ئەتوانین چیمان پێ ئەکرێ بۆ خۆ دوورگرتن لە ئەو فشارانە و نەچوونە ژێرباری؟ لە ڕاستە بەرپرسانی حکوومەتتی هەرێمی کوردستان کەم و زۆر ئەوەندەی کە لەو دانیشتانەیە هەڵوێستەکانیان خراپ نەبووە تا دەورانی پێشووتریش زۆر جار خۆیان نەداوە بە دەستەوە بە بیانوی ئەوەی کە باشە ئەم ئەم کەمپە ڕاگوێزین و کە ئەوە ئەکەین و ئەوە ئەکەین و کەم و زۆریان کردو نیان کردووە خۆی لە لە ئەسازا نابوو هیچی بکەن بەڵام ئەوەی کە جەنابی شدوتر لەژێ فشاری تورکیا و ئێرانە ئەو سنوورە پان و پۆڕی کە هەیە لە نێوانیانە و کاریگەری ئێران لەسەر عێراق و پەیوەندی نێوان هەولێر و بەغا و دروستکردنی کێشە و ئەوەی کە دەستیشی نەپاراستوە لە مەسە موشک باران و دروستکردنی کێش و گرفتی زۆرەوە بە نظری من بەشێکێتی بەڵام قسەکەەوەی حکوومەتتی هەرێمی کوردستان ئەوەی کە داوای کردووە لەم هێزە سیاسیانە ئەمان بە زۆر بە ئیجابیانە جوابیان داوە تۆ مەسە وتویانە سنوورەکان مەبەزێنن ئەمان تویانە بەسەر چاو مەسە خەباتی چەکداری بخەوێنن گویانە بەسەر چاو. مەسەلەن کێشە و گرفت دروست مەکەن بەسەر چاو. ئێستا شوێنی مانەوەیان پێ شوێنی مانەوەیان پێ گۆڕیون. ئی باشە حکوومەت هەرێمی کوردستان بۆ ناتوانێت من بەرامبەر پارتی کرێکارانی کوردستان بکە خۆ پێشیان نەڵێن بە گوێشیان ناکەن یعنی حکوومەت هەرێمی کوردستان ئەمانیش ئەمە بکەن یعنی بگاتە زروف و زمانێک ئەمانیش بڵین کاکە گیان خۆتان فەرموو ئۆردوگاکان داخان خەڵک ئەگرن. یعنی نابێ یعنی جارێ ئەزانی پارادۆکسەکە چیە کاک ڕەنج پارادۆکسەکە ئەوەیە حکوومەتی هەرێمی کوردستان لە دروستبوونیەوە تا ئێستا بانگەشە و ئیدیعای هاونەتەوەیی بوون و کوردستانی بوون و ناسیۆنالست بوون و پشتیوانیکردن لە خەباتی ئەم پارچانە کە ڕۆژانە ئەمە دووباراکەنەوە بەڵام کاتە یەتە سەرەوەی کە فشارێک ئەیکەن ئەم دوو دەوڵەتە ئەمان ئەڵێن کاکە چی بکەین یانی دەسەڵات نیە باشە چیەکەیت لانی کەم ئەگەر ئەمەشەکەی وڵامی خواستەکانی ئەم هێزانە چییە؟ یانی لانی کەم بێ ئەمە بە احترامەوە بێ نەک هەموو ڕۆژ هێزێک بەریتە سەری و لۆریەک بەری بڵێ فەرم و ماڵەکەتی تێکەوە بە زۆر بت بەمیانت بم یعنی قسەکەەوە یەکە ئەبێ حکوومەتتی هەرێمی کوردستان لەم بارەیەوە ئەزانی زۆرە بێ بەرپسیاران دەکە یەکیان بە خاطری ئەم دیعاانەی کەیکە دووهەمیش بە خاتری ئەوەی کاکە ڕۆژانێک ئەم هێزانەی کە ئێستا حاکمیەتیان هەیە لە کوردستانی عێراق یەکێتی نیشتیمانی و پارتی دیموکراتی کوردستان لەو دیو بوون لەلایەن ئەم هێزانە و لایەن خەڵکی ئەم هێزانەوە خزمەت کراوە ئێ خۆم هێزانەی کە لێرە رێن کوڕ و کچەکانیانی کێن هی ئەو ئەو خانەوادانن کەوان کە پێشتر خزمەتی ئەم شۆڕشیان کردووە ئێ نابێ ئەمە لەبەر چاو بگری ئێ تۆ مەسەلەن هەر هەر قسەیە بکرێ و تۆ فشارێک بکەی و خەڵکێک بگری و ئەزیەتی بکەی ئەمە بۆ ئەمە لە داهاتووی بۆ داهاتووی ئەم ئاڵوگۆڕانەی ئەم منتیقەکە کە ڕۆژهەڵاتیش لە زمنی ئەم ئاڵوگۆڕانەیە کە ئێستا پارچەکە کاک گەنۆر کاک حەسەن وتی هیچی تازەمان نەبیستوە بە فەرمی هیچی وامان پێ بۆ نەهاتووە با بڵین بەڵام پێ نەگوتراوە بەڵام دیارە شتێکی دیاریکراویش هەیە بە هاتنەکەی عەرەجی بە هاتنی وەزیری ناوخۆی ئێران پێت وایە شتێکی دیاریکراوی دیکە پێم وایە ڕۆژانەیە؟ پێم وایە جارێ ئەوەی کە هەیە ینی لە سێنزەی شوبات سەردانی ئیبراهیم کاڵن بۆ ئێران و کۆبوونەوەی لەگەڵ بەرپرسی ئەنجومی باڵای ئەمنی قومی ئێرانی و لەگەڵ وەزیری اطلاعات یەکێک لە ئامانجەکانی یەکێک لە ئامانجی سەردانەکەیەوە بۆ کە ئیحتیوای ئەم بارودۆخە بکەن کە لە مەنتقەیا گوزاراوە بە زەرەری هەردووکیانە و ئیبراهیم کاڵن فایلی فایلێکیش خستۆتە بەردەست ئێرانیەکان کە کاکە ئیسرائیل لە مەنتقەکەیا زۆر بە قوت بووە و بە تایبەتی دۆستایەتیەکەیان لەگەڵ پارتی کرێکارانی کوردستان جێگای مەترسیە بۆ ئێوەش کە ئێوە دۆستی پارتی کرێکارانی کوردستانن دەعمیەکەن ئەبێ بە هەردووک لامان ئەمە جاوە دیارە ئۆپۆزسیۆنی ئێرانیشی تێوەگلێنرێ کاکە ئەو ئیسرائیل لە مەنتقەکەیە و ئەمریکا جددیە و ئەو ئەو هەڕەشانەی کە لەسەرمانە هەردووکمان زیاترەگرێتەوە و حقیقەتیشی تایە حقەتەکەی لە کوێ حقەتەکەی لەوەیە کە ئەو ئەو دیزاینەی منتقەکە کاک ڕنج ئەگەر پێشتر بەدەست ئێران و تورکیاوە بۆ ئێستا دراوە بە ئیسرائیل و عربستانی سعودی لەبەرەوە هەردووکیان زەرمەندن بۆیە بە نظری من سەردانی ئەمجارەی ئارەزی جیاوازیەکەشی لەوەیە کە ڕاستەخوا هاتۆتە لای بەڕێز مەسعود بەرزانی پەیامەکە ئێوەیە کە ئەگەر وا هەست دەکەم ئارەزی وتوێتی کاکە ئێمە لەگەڵ وەزیری داخلی دانیشتوین و لەگەڵ ئاسایش سلێمانی دانیشتوین لەگەڵ یەکێتی پارتی دانیشتوین داواکاریەکانمان جێبەجێ ناکەن لەبەرەوە ئەرکی تۆیە کە مەسەلەن ڕایان سپێری کە ئەمە جێبەجێ بکەن و ئەم کەمپانە ڕاگوێزن و چەکیان بکەن و هەر شتێکی تر بۆیە پێم وایە فشارەکەی ئێران جددیە بەڵام ئەوەی کە بە نەتیجە ئێمە دەستمانەکەوێ ئێمە بێ بزانین هەڵوێستی یەکێتی نیشتمانی پارتی دیموکراتی کوردستان یا حکوومەتی هەرێمی کوردستان چییە؟ هیوادارم نەچنە ژێرباری ئەم داوایانەوە. کاک حەسەن لە چوارچێوەی ئەوەی کە لە ناوچەکەیا گوزەرێ و پێشهات و فشارەکانی ئەمەی ئێرانیش هەر پەیوەست بێ بەوەوە بەستمانەوە بە هەندێک هۆکاری ناوخۆی و دەرەکیشەوە ئێران ئەکرێ لە ماوەی داهاتووە وردە وردە بکەوێتە جۆرێک لە سیاست و دانوستان و گفتوگۆ و ئەگەری هەڕەشە و هێرش و هەموو ئەمانە هەن بە دوای کارتی دیاریکراوە گەڕێ هەستەکەی مەسەەن لەو چوارچەوەی ئەوی کاکە نۆریش باسی کرد سەردانەکەی کاڵن بۆ ئێران و باسکردنی ئەو بە ناو مەترسیانەی کە خۆیان ئیتر لێکی ئێدەنەوانێ ئێوە ببن بە جۆرێک لە کارتەکانی بێنە و بەردەی سیاسەت و هێرش و هەڕەشە لە ناوچەکەیە مەبەستم حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانە. ناوچەکە زۆر لە ئاڵوگۆڕایە ینی پێشبینی ناکرێت چییە بێت هەم لە لایەکەوە ئەو فشارانەی کە من لام وایە ئەمریکا لە دوو ئاستە زەخت دێنێت و نهایەتەن دانێکیان دەباتە پێشەوە یەکەمی ئەوەیە کە لە بواری ئابووریەوە ئەوەی کە ترامپ پێی دەڵێت سڵح دەبێت سڵح بکەین و ئێران بێتە سەر مێزی مزاکرە و بەڵام پێشەرتەکەی چییە؟ پێشەرتەکەی ئەوەیە کە بەرنامەی ناوەکی ئێران نەمێنێ موشەکە دوور هاوێژەکانیشی دەبێ نەمێنێ ینی کلک و باڵی ئێرانیان لە دەرەوەی ناوچەکە کردووە دەیانەوێت لە ناوخۆی وڵاتەکەیشا بیکەن باش ئەمە خاڵێکی ئەسلیەتی ئەگەر ئەمە نەبێت هەر ئەو ماوەیەی کە مەجالی دا بە ئیسرائیل ئەو موشەکە سەنگەرشکێنەکانی دا بە ئیسرائیل کە تا ئێستا پیان نەداوە ئەمە لە خۆڕایی نییە. ئەمە نە بۆ عەرەبستانە، نە بۆ سووریەیە، نە بۆ عێراقە، بۆ هیچ کوێیەک نییە. ئەمە لە دژی بەرنامەی ئەتۆمییەکەی ئێرانە کە پیان داوە. ئەم دوو شتە یا یا سوڵحێکی تەسلیمبوونی ئێران یا لێدان لەو ناوەندە هەستەییەکانی ئێران بە باوەڕی من لە دەستووری ئەمریکا و ئیسرائیلدا هەیە. ئێرانیش خۆ ئەوانە ناشارێتەوە. لە دڵی ئەمەدا هەموو شتێکی تر مومکینە. ڕووداوەکانی ساڵی 91 لێرە بوو بەهۆی ڕاپەڕین و ئەو وەزعیەتەی کە بەسەر سەدام حسین هات و ئەم زروفەی کە کراوە لە کوردستانی باشوورە. بۆیە مەسەلە ئەوە نییە وەکو کارتێک ئێمە بەکاردێنن، تەبعەن ئێمە وەکو خۆمان لایەنێک نین ببین بە کارتی هیچ لایەنێک کە بەکارمان بێنێ، بەڵام لە دڵی ئەوە ناچار بوون بۆ بۆ ئەوەی کە دۆخی هەرێمی کوردستان وەزعیەتی هەرێمی کوردستان بپارێزن، بەردەوام بە جۆرێک لە بەرپرسیارێتیەوە مامەڵەتان لەگەڵ هەر پێشهاتێکا کردووە، سەرباری ئەوەی کە بە دڵیشتان نەبووبێ، پێشتان خۆش نەبووبێ. من لەو چوارچێوەیە مەسەلەن باسی ئەوەم کرد کە ببن بە جۆرێک لە کارت بەدەست ئێرانەوە کە ئەمە بەرامبەر بەمە. مەبەستم ئەوە بوو. پرسێکی دیکەش بە دیاری کراوی یعنی لە چوارچێوەی فشارەکان لە سەرێران و با بڵین دۆخی ناوچەکە لە بەرامبەر ویستە ئێرانیەکەیە ویستێکی دیکە هەبێ وەکوی کە کاگەنۆر باسی کرد بۆی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان ڕاستیەکەی نەک کەمپ نشین بکرێن بەڵکو ئامادە بکرێن بۆ هەر گۆڕانکاریەکی دیکە بە دیوەکەی دیکە. زانی ئەوەی کە بە حزبەکانی ڕۆژهەڵات دەگەڕێتەوە حقیقەتی ئەوەیە کە جێگە و پێگەی حزبەکانی ڕۆژهەڵات بە بارەگاکانیان لێرە هەڵناسەنگێندرێ. ئەسڵی ئەمە لە واقع نوکی کێوێکی یەخە ئەمە ئەمە ئەو نوکی کێوەکەین ئێمە ئەوەی کە دەگەڕێتەوە بۆ کێوە یەخەکە ئەو کێوە سەهۆڵەکە لە ناوخۆی کۆمەڵگایەیە وەختی ئێمە لە شۆڕشی ژیناوە تا ئێستا پێ شەش دانە مانگرتنی گەورەمان لە کوردستانی ڕۆژهەڵات تا بانگەواز کردووە و بە ملیێن خەڵک جوابیان داوینەتەوە وەختێک کە داوای هەر داوخوازی لەو خەڵکاکەی گوێمان لێ ئەگرن وەختێک کە ناڕەزایەتییەکان بە قسەی حیزبەکان ئەکەن، مەعنای ئەوەیە کە بوونی حیزبەکان لە دەرەوە تەنها دڵخۆشییەکە بۆ ئەو خەڵکە، هیچی کە نییە، خەباتەکە لە ناوەیە. کۆماری ئیسلامیش ئەوە دەزانێ. کۆماری ئیسلامیش دەیەوێ بڵێ ئەوەی کە هەیە لە ناوە نییە، لە دەرەوەیە، بۆیە زەخت دێنێ بۆ حیزبەکان. بۆیە لە دڵی ئەم وەزیەتەدا ئێمە لە باشووری کوردستان، کاک ئەنوەریش ئاماژەی پێ کرد، ئێمە فرسەتین، ئێمە بەربەست نەبووین بۆ حکوومەتی هەرێمی کوردستان ئێمە یارمەتیدەر بووین لێرە لە حکوومەتی هەرێمی کوردستانە لە دڵی ڕووداوەکانە ئەو هەموو بەڵاو موسیبەی هاتووەتە پێشەوە دەواازەی خەڵکی ڕۆژهڵاتی کوردستان هەمیشە بە ڕووی باشووری کوردستان ناکراوەتەوە بێجگە لەوە دەورانێک ئەگەر ئەمان ئێستا دەسەڵاتدارن ساڵی 1970 ئێمە دەسەڵاتدار بووین کاگەنوەر ئاماژەی پێکرد لە کاتی دەسەڵاتداریە ئێمە ماڵەکانمان بەڕووی هێزەکانی پێشمەرگەی کوردستانی باشوورا کراوەتەوە، بۆیە ئێستە ئەوان دەبێت دەرک بەو زروفە بکەن. ئێران دەگۆڕدرێت، 100% پێتان دەڵێم دەگۆڕدرێت. ناڵێم ئێستا ئەمریکا چی، چون ئێران بۆ خۆی تووشی بنبەستە. ئەو قسانەی کە ئەمڕۆکە لە ناوخۆی ئێرانە بە کۆماری ئیسلامی دەڵێن، ئێمەی ئۆپۆزیسیۆن پی ناڵێن. لە ناوخۆی ئەم وڵاتە دەدەڵێن سەرچاوەی گەندەڵی عەلی خامنەییە، سەرچاوەی گەندەڵی سپای پاسدارانە، ئەمانە بۆ خۆیان تووشی هەمووی ئەم بەڵا و موسیبەتانە هاتوون. کاک حەسەن، کاگەنۆر پرسێکی باس کرد لە چوارچێوەی سەردانەکەی کاڵن بۆ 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 ئێران و بەستنەوەی ڕاستیەکەی هەموو ئەو پێشهاتانەی کە هەن، ئەوەی کە هاوکێشەکان دراونەتە دەست ئیسرائیل بۆ ئەوەی وردە وردە دووبارە جۆریان بکاتەوە لە ناوچەکە و لەو نێوەندەش هەم باسی پەکەکە هەم باسی حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستانیشی کرد بێ ئەم نیگەرانیە لە تورکیا ئەبینرێ ینی لە ماوەیەکی باشم نیگەرانیی ئەوەی کە ئیتر ئیسرائیل خەریکی ئەوەی بە هاوکێشەکان دووبارە جۆرەکاتەوە ئەمە ڕوونە ئێرانیش هەمان تێگەیشتنەکەی تورکای بۆ دروست بووە لەبارەی ئیتر قوتی ئیسرائیل بۆ دووبارە کێشانەوەی هاوکێشەکان لە ناوچەکەیە؟ یانی کێشەی هەرکام لەم وڵاتانە هەم کێشەی بەرژەوەندیان هەیە لەگەڵ یەکتری مەسڵەحەتیشیان هەیە بەرژەوەندی جیاوازیشیان هەیە ئێران و تورکیا ئێران و تورکیە بەڵێ هەموو وڵاتەکان وان ئەمریکا لەگەڵ ڕووسیە وایە لەگەڵ سین وایە لەگەڵ یەکێتی ئوروپا وایە ئەمانیش بە عینوانی دوو زلهێز لەسەر مەسئلەی کورد ئەوە تەوافقیان هەیە لە باری ئاینیەوە دوو دوو شاخەی جیاوازن لە بنیاتگەرایی شیعە و سوننە کە ئێستا ئاکپارتی نوێنەرایەتی بنیاتگەراییەکە کە داعش و ئەلقاعدە و چی و چی ئەوانی لێ دروستە بێت ئێران نوێنەرایەتی لایەنی توندڕەوی شیعاکات کە ئەو هەموو جنایەتەی لە شوێنەکانی کەیا کردووە بەڵام لەسەر ئەوان ئێستا لەسەر مەسئلەی ئیسرائیل بە باوەڕی من هەردووکیان ترسیان لێ نیشتووە هەم. ئێران ترسی لێ نیشتووە لەوەی کە ئیسرائیل شەڕیشیان کردو ئاخر لە دوای شەڕی ئێران و عێراق تەنیا وڵاتێکە لە ئێرانی داوە ئیسرائیلە. ئیسرائیل بە موشک لی داوە ئیسرائیل بەشی هەوایی ئێرانی فەلەج کردووە خۆیان نایڵێن ئەمڕۆ کە وردە وردە بڕێک شت دەڵێن دروستمان کردووەتەوە. ئەوە دێمە سەری ڕاستێکی کاک حەسەن پرسێکی گرنگە چونکە مادەم ئێمە زۆربەی لێکدانەوەکان بەرە ئەوەن کە ئەگەری هێرشی ئیسرائیل بۆ سەر ئێران نزیکە بزانین دۆخی بەرگری ئێرانیش ڕاستیەکەی لە کوایە و ئێوە ئەگەر شتێکی دیاریکراو لەو بارەیەوە بزانن حەزەکەم پێم بڵێن کاکە نۆر ئەم ترسەی تورکیا لەوەی کە پێشهاتەکان ئیتر وردە وردە بە دەسوخەتی ئیسرائیل ئەنووسرێنەوە و ئەم ئەم بە مەترسی بۆ خۆی ئەبینێ و پەکەکە و هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان و چێ بۆ لای ئێران ومانە لە تورکیا پرۆسەیەکی هێناوەتە ئارا ناونراوە پرۆسەی گفتوگۆ لەگەڵ ئیمرالی باشە ئەمیان تا چەند پەیوەستە بە پێشهاتە ناوخۆیەکەوە ئەمە یەک دوو بۆ لە ئێران هەمان جوابدانەوە بە هەمان شێوە بۆ پرۆسەیەکی گۆڕانکاری لەم شێوەیە نییە بۆی ڕاستیەکەی لە بری ئەم مەترسیە ئەمنیە ئەم تێگەیشتنە ئەمنیە بۆ حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بکەوێتە دۆخێکی دیکە لەگەڵ حزبەکانی لەگەڵ ئۆپۆسیۆنا بەگشتی ئۆپۆسیۆنی ئێرانی. دەزانین کاک ڕەنج ئاماژەکان ئەڵێن کە ڕووداوەکانی هەشتی دیسەمبەری ڕوخانی ڕژێمی بەشار ئەسەد دیزاینەکەی ڕاستە دراوەتە ئیسرائیل بەڵام تورکیا بەشدار بووە و ئاگادار بووە و کارەکتەرێکی سەرەکی ئەو بابەتەش بووە بۆیە پرسی پرۆسی ئاشتی لە تورکیا لە مانگی دەوە دەستی پێکردووە لەسەر لەسەر زاری دەوڵەت باخچەلیەوە هۆکارەکەشی ئەگەر بگەڕێنەوەیە کە ئەوانەیان زانی ئەم ڕووداوانەی سووریا ڕووەدا و کورد جێگە و پێگە و مەوقعیەتی چێ بێ و ئیسرائیل دیزاین دیزاینەکەی بەڕێوە بە بۆیە زووتر هاتن دەست پێشکەریان کرد ویستیان ئەلەو مدەتەیە بتوانن ئۆجالان ڕازی کەن بۆی کە قسەیەک بکە کەمترین ئیمتیازن بەڵام کە ڕووداوەکان درێژەی کێشا و ئەوەیان بۆ نەکرا دەرەنجام ئێستا گەشت بە نظری من تورکیا دوو لە دوو فاکتەری ئەساسی ئەترسەیەکیانەوەیە کە هەستەکە گومانێکی هەیە یا هەستەکە شتێک ئەزانێ ئەوی کە بارودۆخی کورد چانسێکی هەیە لەو منتقەیە بە تایبەتی لە ڕۆژاوە باکووری کوردستان و هەندێکیش ئەڵێن ئەو پڕۆژەیەی کە هەیە جگە لە ڕۆژاوا مەسەلەن هاتای و قارس و ماراش و ئەوانە ئەکەوێتە سەر ئەو سنوورە جوگرافیایی کە ئێستا بەدەست هەسەدەوەیە و ئەمانەگەیەننە سەر دەریا بۆ بەتایبەتی کە ئەمە پڕۆژەی ئیسرائیلە و پڕۆژەی داود کە بەشێک لە خاکی تورکیا وەرەگرێتەوە تورکیا پێم وایە ئەمە یەکێکە لەوانە نیگەرانە لەوەی کە حتمما شتێک بۆ کورد جا تۆ پێم بڵێ ئەمە نیگەرانێکی مەنتقیە یان ڕاستیەکەی تورکیا دروستی کردووە بۆ ئەوەی بەشێک لە ویستە داگیرکاریەکانی خۆی لەسەر ڕۆژاوای کوردستان و سووریا جێ ڕاستیا پێم وایە بە مەترسی جددیە زانێ ئەزانی بۆچی وەختێک مەسەلەن دیقەت بە ئیسرائیل بە داگیرکردنی تەنها جۆلانەوە نەوەستاوە ئێستا لە جەبەل شێخیش ئەو منتقانەی داگیر کردەوە لە لوبنانی شوێنێکی تری داگیر کردووە ناکشێتەوە و ئیمکانی زۆرە کە داوای سینا و غەزاکە لەو منتقێشەوە بۆیە پێیان وایە ئەو ئەو هەژمونەی کە ئیسرائیل لە منتقایی بینێ بەخش خاکی ئەوانیشی بەرەکە ئەخر بەس ئیسرائیل دەستی ئەگا بەو شوێنانە بەڵام دەستی ناگا بە ئەو ناوچانەی کە لە ناو تورکیا باسمان ڕاستە دەستی خۆی پێ ناگا هەتا ڕۆژاوای کوردستانی ژێمە مەترسیەکانمانەوەیە کە ئەسڵەن بکشێنەوە ئەمریکا بکشێتەوە دۆخێکی ناجۆر بۆ ڕاستە دەستی خۆی تورکیاژەوە زانێ خۆ ئیسرائیل ئەگەر دەستی پێی ناگا بەڵام لە پشتی سیناریۆکانەوە خۆی کە لە ڕۆژاوا ڕووەدا ئێستا بۆ مەعلوماتی جەنابت پەیوەندی بە پەیوەندی ڕۆژئاوا و ئیسرائیل پەیوەندێکی بەهێزە و ئەوە کاریگەری لەو پەیوەندی لەگەڵ پەکەکەش هەیە بۆیە تورکیا ئوستاز ئەگەر ئەم پرۆژەی داودیش جێبەجێ نەکرێت لانی کەم لەم بارودۆخی کە لە ڕۆژاوای کوردستان هەیە تورکیا زۆر ناڕەحەت و نیگەرانە و ئەمەش ئەمە دیفاکتۆیە یعنی لە هەر حاڵدا بەکشانەوەی ئەمریکاش وەکو مەزڵوم عەبدی وتی ڕەنگ نییە پرۆسەکە کۆتایی پێ بە تایبەتی کە خۆت دەزانی فەڕەنسیەکان و بە تایبەتی چەپی فەڕەنسی زۆر پشتیوانی لەم بارودۆخەکەن و ئەڵمانیەکان و ئیتالیەکان بۆیە یعنی ئاسان نییە ئەوە بە بۆیە بە نظری من تورکایەکە خاڵی دووەمیشی ئەوەیە کە دوێنێش ئۆزگور ئۆزولی سەرۆکی جەهەپە ئەڵێ ئێ من بۆ هەڵبژاردنەکانی داهاتوو خۆم کاندید دەکەم بۆ سەرۆککۆماری و تورکیا یەکێکی تر لە نیگەرانیەکانی ئەوەیە لەم پرۆسەیە لە هەڵبژاردنی داهاتووە جەهەپە بیباتەوە پرسەکە بە جۆرێک چارەسەرکە کە کەیسەکە لە دەستی ئەوان دەربێنێ بەڵام بە نظری من خۆشتان نەزانن یعنی تورکی یعنی ئیمپراتۆریەتی عوسمانی. و دواجار دەوڵەتی ئەتاتورک و ئەردۆگان و ئەکەپە و حیزبەکانی تریش کاک ڕەنج نەیان شاردۆتەوە کەوان لە کوێ مەسەلەن لەسەر مانگیش بێ دژی کوردن و کوردی بەختەرەوەیە کە لە گۆڕستانە جا ئەوەی جەنابیش دوتت بۆچی مەسەلەن ئەم پرسە بە نظری من تورکیا تایە جددی نییە بەڵام هەست بە مەترسیەکە و ئەوانیانەیە وەکو نووسەرێکی تورک ئەڵێ ئۆجالان بێ داوای چەکدانانی پەکە شۆڕشە کۆتایی پێبێنن بەڵام ئەگەر دیقەت بی لێدوانە دوو لێدوانە گرنگەکەی ئەم دوایی باڵی ڕاستی پەکەکە هەم جەمیل بایک و هەم مراد قرێڵان بە تایبەتی مراد جەمیل بایک وتی ئەگەر ئۆجالانیش لێدوان بە بەدانا بە چەکدانان ئێمە ئەو جێبەجێ ناکەین بۆ ویستم ئەوەش بڵێم ئەوی کە تۆڵی ئێرانیەکان بۆ ئەم پرۆسەیە دووبارە ناکەن و ئێرانیەکان خەریکن بە بەنەزەری من چەند ماوە ماوە لەگەڵ حزبی دیموکرات خەریک بوون و کەم و زۆر ئەم پرسیان هەیە بەڵام هەرەوەیە کەیانەوە ئەو مەترسیانەی کە لەسەریانە دوای بخەن. ڕوونە ڕوونە کاک وەڵا ئەمی زۆر پرسم لە ئێوەش کاک حەسەن بۆچی ئەم مەترسیانەی تورکیا داش ئێران بە دڵنیاییەوە لای ئێران لای تاران نابێ بە فاکتەری گفتوگۆ لەگەڵ ئۆپۆسیۆن لەگەڵ حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە تایبەتی ئێوە لە کۆمەڵەن نازانم هیچ پرسێکی ئاوا دیاریکراو هەیە کاک ئەنوەر ئەڵێ لەگەڵ دیموکراتا گوایە جۆرێک لە گفتوگۆ هەبووە نازانم ئەگەر شتێکی دیاریکراوتان بیست. وڵا ئەروەی کاک ئەنوەر ئاماژەی پێکرد منیش ئەوم بیستووە بێجگە لەوە لە بیرمان نەچێ ئێمە هەر لە دوای پرۆسەی ئەوەی کە ناویانە ئازادکردنی عێراق و هاتنی ئەمریکا بۆ ئێرە و ئەوە چەند جار خۆیان دوای ئەوەیان وت کە لایەنەکانی هەم حیزبی دیموکرات هەم ئەو لایەنەی بە ناوی کۆمەڵەوە ئیشەکەن ڕایانگەیان کە لێرە هەر لە شاری سلێمانی وەختی خۆی لە دیمەشق و لە ئۆسلۆ لە ئۆسلۆ ئاشکرا بوو ئەو دانیشتانە بووە بەڵام بۆ ئێران تا ئەم کاتێش کە ئێمە بەیەکەوە قساکەین مەسلەکەی یاریکردن بووە دەستگای ئیتلاعاتی لە هیچ جێگایەکە ناتوانێت بەرپرسی چارەسەری کێشەی سیاسی بێ داویانە بە دەزگای ئیتلاعاتی ئێران هاتوون هەر ئەو کارەی کە وەختی خۆی لەگەڵ سکرتێری حیزبی دێموکرات کردیان قاسملوویان بردە قەتڵگاوە کێ ئەم کارەی کرد سەحرا ڕوودی و دەمودەزگاهای ئیتلاعاتی و ئەوە سوڵح نەبوو ئەمەیشی کە لە ئوسلۆ کردیان هەر عەینی شت بوو ئەوەیشی کە لێرە وتیان لە سلێمانی و لە هەولێر و لە شوێنەکانی کە کرا هەر ئەو دەزگا ئەمنیەتی و ئیتلاعاتیەیە کە ئێمە پێی دەڵێن داتەکاندنی زانیاری، وەرنەوە کاکە خۆتان تەحویل دەنەوە وڵاتی خۆتانە و جا کێشەمان چی ئا ئەوای نەکەن ئەینا ئەو کێشەی کورد کێشەیەکی سیاسیە ئەو کێشە سیاسیە ئەگەر ئێران خەیاڵی بێ ساڵی 58 خومەینی بڕیاری جیادی دا لە دژی خەڵکی کوردستان 58 خۆتان 58 ئێمە بەڵێ 79 هەشتا سێ مانگ دوایەوە هەر خومەینی بڕیاری دا کە سوڵح بێ لە کوردستانە هەیئەت دیاری کرا بۆ دانیشتن و ئەوانە ژێر بە ژێر نەبوو ئاشکرا بوو دارویشی فروهەر کە دوای خۆیان کوشتیان و خەڵکی لای منتەقەی لوڕ و کرماشان و ئەوانەیە بەرپرسی ئێتەکە بوو. یانی تا ئەم لەحزەیە ئێران بە هاوکێشەیەکی سفری و هاوکێشەی سڕینەوە مامەڵە لەگەڵ ئۆپۆزسیۆن بە تایبەت حزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان ناکات. ئەگەر ئێستەیش ئێران بەیانی بێ داوای قەزیەی سوڵح کا هەر بەو شێوەی کە هەیەتی هیچ فەرقی نییە لەگەڵ ئەو زەختەی کە ئێستە لەسەر ئۆردوگاکان دەیهێنێ بە مووشەک لێمان دەدا. باش کۆمەڵێک تێبینیت نووسی باسی تورکیا و مەترسیەکان و ڕۆژاڤای کوردستان و ئیسرائیلمانە کرد ئەتەوێت لەو بارەیەوە چی لەسەر من ڕاستیەکەی ئەوەی کە بە پرۆسی کە باس کراوە من پێم پرۆسی سوڵح نییە تا ئێرە ئەوەی تورکیا ئەوەی تورکیا من پێم وابێ ئەوەی کە تا ئێستا هەیە پرۆسی حەوڵدان بۆ چەکداماڵینی پەکەکە کێشە دروستکردن لە ناوخۆی پەکەکەیە ئەینا ناکرێت سەرۆکی پەکەکە لە زیندانی ئیمراڵی بێت بە چەند هەزار کەس بیپارێزن کەس بێزگە لە کەناڵەکانی تەلەڤیزیۆنی تورکی و ئەوە هیچ دەستڕەسی بە شتێکی دیکە نەبێ بەڵام بڵێ ئێمە سوڵحەکەین ئەخر ئەوە چ سوڵحێکەکەیەوە هەستەکەی کورد لە باکووری کوردستان دەم پارتی و بە تایبەتیش قەندیل لەمە تێگەیشتوون کە ئەمەیە پرۆسەکە ئەمەیە ویستەکە من نازانم هەمویان تێگەیوە یان نا بەڵام پێمان بەشێکیان تێگەیون بەشێکیان کۆ قەندیل یان شار لە هەردوو لایەن لە هەردوو لایەن لە قەندیلیش ئەوەی کاک ئەنوەر ئاماژەی بۆ قسەی جەمیل بایک کرد کە پێم وابێ قسەیەکی واقعی و ڕاستیشە لە ژێر ئەسڵەحەدا ناتوانانی بڵێ وەرە سڵحم لەگەڵ بکە ئەگەر ڕاست دەکەن دەبێ ئۆجالان ئازاد بکەن دەبێ ڕای بگەێنن دەبێ زیندانیە سیاسیەکان ئەخر دەمیرتاش بۆچی لە زیندانە لەسەر چی گیراوە چی کردووە؟ ئەو سیاسەتی کرد ئەو سیاسەتی کردووە لە ناوخۆش بووە ئەندام پارلمان بووە و سەرۆکی حزبێک بووە و ئەمە پرۆسی سڵح نیە ئەمە زۆر جار پێ دەڵێن سڵحی مسلح لە ژێر ئەسڵحەدا من سڵحت پێ دەکەم ئەمە سڵح نییە ئەمە شەڕێکە بە دیوەکەی تریدا بۆیە من پێم وابێ ئەم پرۆسەیە بەم شێوە بڕواتە پێشەوە نیەتی تورکیە نیەتێکی باش نییە بۆی جێبەجێ نابێت شتێکی تریش کە بەلای منەوە هەیە ئەویش ئەوەیە کە مەسئلەی ئێران یا ئیسرائیلیەکان بە نیسبەت مەسئلەی کوردەوە وەزیری دەرەوەی ئیسرائیل ڕایگەیان کە ئەوان پیان خۆشە دەوڵەتی کوردی دروست بێت و ئەوانە بەڵام ئەوان نیگەرانیەکیشیان بە نیسبەتی ئێرانەوە هەیە پەیوەندی پەکەکە لەگەڵ ئێرانە ئەوەیش خاڵێکە کە لە نظر ئەوانەوە خاڵێکی پۆزیتیڤ نییە خاڵێکی نگاتیڤە بە نیسبەتی مەسئلەی کورد لە باکووری کوردستانی ئێرانەکە بێتە پێشەوە هەر بەو لەو پەیوەندیشدا لەسەر مەسئلەی کوردی ڕۆژئاوایش ئەو تێبینیان هەیە ئەوان جا ئەمە ئیدامەی ڕووداوەکان چی لێ دێ بەرەو کوێ دەڕوات زۆر شت هەیە نادیارە. ئەوەی تورکیا ئەیەوێ دەستی ئەخا لە دانانی چەک لای قەندیل لای پەکەکە یان کارێکی قورسە بچنە ژێرباری من پێم تایبەت لە چوارچێن پێشهاتانەی کە لە ناوچەکەیا هەن و هێز حکومەکە ڕاستیە من پێم وابێ قەندیل ئەوە ناکا ئەگەر بیشی کا زەرەری لێکا چون چەند جاریش کردیان ئاخر تا ئێستا ئێمە لە بیرمان نەچێ لە چەند ساڵە چەکیان بێدەنگ کرد پرۆ هەیەتی سڵحیان ناردەوە لە قەندیلەوە کاک حەسەن ئەسڵەن بەڕێز ئۆجالان داواکاریکی واکە بەبێ هەندێک پرسی دیکەی دیاریکراوی زەماناتی با بڵین سیاسی و یاسایی بۆ کورد لە باکووری کوردستان قسەکانی ئۆجالان لە زمانی خۆی نەبیسراوە لە زمانی حیزبەکەی خۆشیەوە نەبیسراوە لە زمانی خەڵکی کەوە بیسراوە تەفسیری بۆ کرێ دەڵێن ئۆجالان ڕێی ئەوەیە بەڵام خۆی کەس دیویستووە ڕێی ئەوە باش وتت هێرشەکرێتە سەر ئێران و ئەو بۆمبانەی کە دراون بە ئیسرائیل بە دڵنیاییەوە بۆ ئەوەن کە ئەم هێرشانی پێ ئەنجام بدرێ هێرشەکان نزیکە بن یان پێش ئەوە پرۆسێکی دانوستانی دیاریکراو چونکە دۆناڵد ترەمپ ڕاستیەکەی کەسایەتیەکە حەزی لە مامەڵەیە حەزی لە ڕێککەوتنە دیڵمانە با بڵین گفتوگۆ لە ئارادا بێ یان نا هێرشی دیاریکراو بۆ سەر ئێران من دوو حاڵەتم باس کرد وتم حاڵەتێکیان سڵحێکە کە ترام دەیەوێت و تا ئێستا ئێران مل نادا بەوە لە ئەگەری بە شکستگەیاندنی ئەو سڵحەدا ئەگەری لێدانی عسکەری ئەویش شان شلکا بۆ ئیسرائیل نەگەوەی ئەمریکا بۆ خۆی بیکە نەگەوەی کە هێز بنێرنە سەر ئێران ڕوونە ڕوونە ئەو باسمان لە هێزی بەرگری ئێرانی کە ڕاستیەکەی قودرەتی وەڵامدانەوەی یان بەرگرتن لەو هێرشانی ئیسرائیل ئێران نەیماوە ناتوانێت هێرشەکانی چەند مانگی پێشووی ئیسرائیل ئەوی وەڵامی دووەمی هێرشەکانی ئێران بوو قودرەتی ئێرانی لەو بارەیەوە لاواز کردووە بە تاکیید زۆری لاواز کرد بە تایبەت ئەمە زانیاریە یان یان ناوە زانیاریە ئەوە نییە هەم لە ئیسفانیاندا هەم لەو شوێنانەی تری کە ناوەندی مووشەکیەکانی ئێرانی تێدا و ئیسرائیلەکان لیاندان و ئەوان هەموو کەسێک ئەوە دەڵێت بۆیە من ناڵێم ئێران ئێستا هیچی بەدەست بەڵام ئێران لە مقابلی هێزی ئەمریکا و ئەو هێزە عزیمەی کە ئەوان هەیەە و ئەو سلاح پێشڕفتانەی کە ئەوان هەیەە ئەوەی ئێران لە چاو ئەوان شتێک نییە باش ئەگەر هێرشی بکرێت سەر ئێران ئێران وەڵامی سێمیە بێ نازم ناوی نابووچی هێرشەکانی ناو نابوو شتێکی دیاریکراوە ئەوەی ئێران کە هێرشی ئیسرائیلیە کرد بەرحاڵ هێرشی سێمەکات من تەسەور ئەگەر ئێران ئەگەر هێرش بکرێتە سەر ئێران بە باوەڕی منی تر ئێران بووگە بە شەڕی ئاخری بزانین دەست ناپارێزی یعنی ئەوەیەکی بە دەستیەوە بێ لە عەلەیهی عەرەبستانیش دەیکا لە عەلەیهی وڵاتانی تریش دەیکا لە عەلەی ئیسرائیلیش دەیکا. یەک پرسی دیاریکراو ماوە دواتر دێمە سەری. کاک ئەنوەر تۆ مامەڵەی ترەمپ لەگەڵ ئێرانا چۆن ئەبینی؟ ئەگاتە ئەگەری هێرش یان جارێکە هەوڵێکی گفتوگۆ ئەدا و دوای ئەوە پێدەچێ؟ لە ڕاستیا ئەو ئەو دانوسانە تازانەی کە هەیە لە نێوان ئێران و ئەمریکا یەکەم ئەوەیە کە کاک حەسەن ژووتی هەموو موشەکە بالیستیەکانی نە کۆتایی پێ بێنە بێ هەڵوان هەڵیان وەشێنێتەوە سفریان کاتەوە دووهەم پرۆژەی نەوەی بۆ ئاژانسی وزەی نێودەوڵەتی و گروپی پێنزاید یەک بە تەواوی بخاتە سەرپشت و هەموو گومانەکان کۆتایی پێ بێنێ نابێ دەست بۆ ئەم کارە بەرێ سێهەم گروپی محوەر لە منتقەکەیە ئەبێ بە تەواوی خۆی بڕیار بدا کە هەڵیان وەشێنێتەوە و هەموو دەستێوەردانەکانیشی لە مەنتقەکەیا ئەبێ ڕاگرێ و ئۆکەی بدا بە هەڵوەشانەوەی حەشدی شەعبیش. جا وەکو خامنەیی وتوێتی ئەمە سوڵح نییە، ئەمە مفاوەزات نییە، ئەمە تەسلیم بوون و کۆتایی پێهاتنە. یانی ناچنە ژێر لەبەرئەوە باری. پێم وا نییە ئێران ناچێتە ژێر باریەوە، بەڵام حەلی عێراقیش ناچێتە ژێر با باسی ئەوەی عێراق بکەین ناچێتە ژێر باری عێراق ئەچێ. عێراق چاوەڕێی هەڵبژاردنەکانی مانگی نۆڤەمبەری ئەمساڵە و سۆدانی نەک هەر ئەمە ئەکا زۆر زۆریشی پێ خۆشە. و بۆچی سوودانی ینی سوودانی بە هێزەوە لە هەڵبژاردنەکان یەتە دەرەوە سەرۆک داهاتووە بێ بێگومان ئەمریکیەکان و ئەوروپیەکان خەریکی ئەومەن و خەریکی ڕێکخستنی یا هاوپەیمانێتێکی نێوان سۆدانی مقتەدا سەدرن لە داهاتوو. بۆی کە هەژموونی شیعەی وەلایی ئێرانی کەم کەنەوە و جۆرێک لە جۆرەکان سۆدانی لە ئەوەی کە ڕاستە کەسایەتێکی شیعیە بەڵام زۆرتر مەیلی ئەوەی هەیە عێراق عێراق بەرێتەوە ناو جامیای عەربی ئەکتیڤیکە بە قوتیکە و لەم بارەیەوە پێشم وایە عەربستانی سعودی دامیەکە و ئەم هێزە شیعیانەش کاک ڕەنج کە لە ماوەی لە 2023ەوە تا ئێستا کە حکومی عێراقیان کردو نەک هەر فەشەلیان هێناوە بەڵکو یعنی تەنانەت خەڵکی شیعەنشینی جنوبیش لێیان ڕازی نییە و ئەمانە نەیانتوانیوە خزمەتی خەڵکی بە ناوچەکانی خۆشیان بکەن و لە هەمان کاتدا بەشێکی زۆری داهات و ئیقتساد و ئابووری ئەم وڵاتیان بردۆتە دەرەوە بۆیە بە نظری من سوودانی کار بۆ ئەماکە کە ئەم ماوەیە ئیدامە پێ با تووشی شەڕ نەبێ عێراق بەڵکو وردە وردە لە داهاتووە بە بەو فراکسیۆنە بەهێزەی خۆی و موقتەدا سەدر و وەلایەنی بەو تێگەیشتنەوە مامەڵە لەگەڵ ئەم فەترەی عێراق و سوودانیاکە بێگومان ئەگەر دیقەت بێ مەس خەریکە دەست پێەکەن بێزائیرێ بانکی مەسە هەندێک بانکی دیاریکراوی عێراقی و هەڕەشەی سزای زیاتریش سازم پێم وایە ئەو مەعلوماتانەی کە ئەدرێ بە ئەمریکایەتی لە عێراق بەشێکی سوودانیان داتێ و مالیکی خۆشی نەیشاردەوە لەو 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 چاوەدێریکردنەی کە بەسەر مالیکی و دام و دەزگاکانی شیعەکانەوە کراوە و ئەو ئەجهیزانەی دیقەتی ئەم قسەیە بە ئەو ئەجهیزانەی لەو جاسوسیکردنەیە بەسەر مالیکی و دام و دەزگاکانی بەکارهاتن لە شەرقی ئەوسا زۆر دەگمەنن. باش کاک ئەنوەر با بچمە لای کاک حەسەن یەک پرسی دیاریکراو هەیە ڕاستیەکەی ئەمەوێت لە دۆخی ئێوە بران بۆ کەمپەکەی سوورداژوە پێماوێ بەشێکی باشتان ئێستا لەوێ نیشتەجێن سارد و سەرمایە چوزانم زستانە لە ڕووی خزمەت گوزاری لە بووی لە ڕووی بوونی ئەو شتە سەتاییانەی مەفروزە لە کەمپێکی دیاریکراو بۆ خەڵکێکی وەکو ئێوە هەبێ هەن یان گرفتان هەیە؟ گرفتمان زۆر هەیە وەکو هەم لە باری دەوا و دەرمان و دکتۆرەوە کە تا ئێستا تێدا نییە هەم ئەوەی کە تا ئێستا ژێمە لەو شوێنانەی کە لەوێ دەژین ئەوانە کابینێتە لە زۆر زۆر ساردە کارەبا خراپە ئەنی وەزعیکی ژیانی خۆش نییە لەو شوێنانەی کە لە کەمپی سوورداش پێشمان وتون و تەبعەن ئەوان وتویانە کە بەرپرسی ئەم پرۆسە و ڕاگوێستن و زەخت و ئەوانە بەغایە و بەپێی ئەو تەوافقە کە لە بینی ئێران و عێراق کرا و دوو ناوەندی ئەمنی کردویانە بەوە دەگەڕێت جا با ڕاگواستنەکەش بەغا بیانی ناکرێ ئەوان چاوێکیان لەم کوردی ڕۆژهەڵاتی کوردستان بێ کە دۆخێکی دیاریکراویان لە ناو باشووری کوردستانە بۆ دروست بووە. بابە ئێمە پێمان وتوون نیگەرانن لێیان؟ کێ؟ ئێوە؟ ئێمە پێمان خۆش نییە وتمان خۆ ئەو شوێنانی کە ئێستا خۆمان تێداین لەو کەمپانەیە ئەو کەمپاینە کەمپایەکی مەدەنیە عایلەی تێدایە بنەماڵەکەمانی تێدایە بێجگە لەوە لە عێراقا دەڵێ هەموو حزبێکی سیاسی بۆی هەیە کە لێرە ئیشی سیاسی بکە دەی خۆیشیان بە ئێمە وەعدیان دا لە ئاخرین دانیشتنێک کە لە دوکانا کرا نەفەری دوومی یەکێتی نیشتمانی وتی وتی ڕێگای ئەوانە کراوەتەوە بۆ کارتان و بۆ فەعالیەتتان و هەمووی ئەوانە دەی ئێمەش داوای ئەومان کرد ئەم ئەم زستانە لە ڕووی نەوت و سووتەمەنی ئەوانەش گرفتتان هەبوو کاک حەسەن؟ وەڵا گرفت هەیە بەس ئێمە زۆر خۆمانمان نەخست بەڵێ گرفت هەیە. گلەیەک هەبوو لەبارەی تەسلیمکردنەوەی هەندێک لە ئەندامان با بڵین خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان ئەمە ماون ئەم مەترسیانە هەر ئێستا هەن؟ ئێمە شتێک لەسەر ئێمە نەبووە تەنها مەوردێک بوو ئەویش هەم ئەوەی کە تەسلیم کراوەتەوە باس کرا هەم ئەوەی کە تەسلیم نەکراوەتەوە خۆی ڕۆیشتۆتەوە هەردووکی باس کراوە. ڕوونە. سپاس دەکەم کاک حەسەن ڕەحمەت بەنا ئەندامی کۆمیتەی ناوەندی کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حزبی کۆمۆنیستی ئێران گەلەک سپاس دەستت خۆش بێ کاک ئەنوەر دەست خۆش بۆ ئێوەش سپاس. بە دوعا.